کێشەکانی نێوان هەولێر و بەغدا گەیشتونە ئاستێکی مەترسی دارو لە ئێستاشدا هەردوو لە هەستیان بەترسناکی قەیرانەکان و هەستیاری قۆناغەکە کردووە و کەوتونە تاکۆبوونەوەی فراوان بەمبەستی گەیشتن بە چارەسەرێکی گونجاو دانیشتوانی کەرکووکیش ئاماژە بۆ ئەوە دەکەن پێویستە سەرکردایەتی کورد لە گفتوگۆکانی چارەسەری قەیرانەکاندا ئەولەویەت بە دۆسیە نیشتیمانیەکان و جێبەجێکردنی مادەی 140 گەڕانەوەی کەرکووک بۆ سەر هەرێمی کوردستان بدات. کێشە و ئاڵۆزیەکانی نێوان حکومەتی فیدرال و هەرێم گەشتۆتە ئاستێک کە کاریگەری تەواوی هەیە لەسەر زۆربەی کایەکانی ژیان بۆ ئەو مەبەستەش هەردوو لە کەوتونەتە دانوستاندن لە پێناو چارەسەرکردنی ئەو شێشانەی نێوانیان کەرکووچەکانیش پێیان وایە لە هەر دانوستانێکدا لە نێوان دوولایەن ئەولەوێت هەیە ئەولەوێتی کوردیش بریتیە لە چارەسەرکردنی دۆسە نیشتیمانیەکان بەتایبەتی جێبەجێکردنی مادەی 140 دەستوور و گەڕانەوەی کەرکووک بۆ سەر هەرێمی کوردستان و پرۆژەکەی سەرۆک مامجەلال بۆ ڕاستنەوەی سنورە ئیدارەکان بەڵام ئەوەی جێگەی داخە هەوڵی جددی بەدی ناکرێت لەو پێناوەدا ئەگەرچی نەوت سەروەیەکی نیشتیمانی بەهێزە بۆ بژێوی ژیانی خەڵک بەڵام جێگەی داخە حکومەتی هەرێمی کوردستان ئێستاکە ئەوەندەی سەرقاڵی هەناردەکردنی نەوتە و چەند خاڵێکی ئەساسی هەیە کە بەداخەوە لەبیر کراوە بەتابەت لەم سەردەمە ئەوەش مەسەلەی خاکە مەسەلەی مادەی 140 مەسەلەی سنووری هەرێمی کوردستانە کە بەتابەت ئێمە لە کەرکووک و جگە لەوە مستحقاتی پێشمەرگەیە کە ئێمە لەم سەردەمە بۆ کەرکووک ضروریەتێکی یەکجار یعنی بڵێن لە ئەولەوێتی کارەکانماندایە بۆیە کە حەق وایە لەم کاتەیە حکومەتی هەرێمی کوردستانیش بۆ ئاڕاستەیە کار بکرێت نەوت و بۆ جە و بابەتەکانی تر کاکرێمانە لە ڕێی کۆمەڵێ وەفدی دانوستانکاری بە شارەزاوە ئەم گرفتە ئیداریانە چارەسەر بکرێت بەڕاستی دەبێت لە ئێستای ئەولەویاتی حکومەتی هەرێمی کوردستان قسەکردن بێت لەسەر خاک و سنور و جێبەجێکردنی بڕگەکانی مادەی 140 هەروەها جێبەجێکردنی پرۆژەکەی هەڤاڵمام جەلال بۆ گەڕانەوەی ناوچەکانی ئەو بەشانەی کە لە کەرکووک دابڕاوە و گەڕانەوەی بۆ سەر کەرکووک و مستحقاتی پێشمەرگە و هاوتاکردنی مووچەکانیان لە هاوشێوەی جێشی عێراق چالاکوانانی سیاسی پێیان وایە حکومەتی عێراق گەمەی سیاسی دەکات و دەیەوێت کات لە بەرژەوەندی خۆی بەکاربێنێت بۆیە پێویستە سەرکردایەتی کورد ژیرانە مامەڵە لەگەڵ بارودۆخەکەدا بکات و مەسەلە نیشتیمانەکان پرژوێن نەخات بێگومان هەموو ساڵێک حکومەتی ناوەندی لە کاتی پێشکەشکردنی بودجە بە سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران و بە پەرلەمان گرفتێکی وات بۆ دروستەکە کە نەتوانی بپەشێتە سەر گرنگترین مەلەف کە لەم مەلەفی مادەی 140 و مەلەفی پێشمەرگا و مەلەفی سنوور و ئەو پرۆژە ئاسایی کە سەرۆک مامجەلال پێشکەشی کردو بۆ ئاساییکردنەوەی سنوورەکان کە ئەمانە هەمووی یەکێکن لە ئەولەویەتی گرنگترین مەلەفەکانی کوردە لە بەغا بۆیە بە هەموو شێوەیەک هەوڵ ئەدا کە کاتت بۆ نەهێڵێتەوە چه لە ناو بودجەیەوە چه لە پرۆژە یاساکانی ترا هەوڵ بدرێت کە ئەو یاسایانە یاخود ئەو هەنگاوی جددی بنرێ بۆ بەرەو پێشبردنی جێبەجێکردنی مادەی 140 بەڵێ ئێستاکەوە تەماشاکەین حکومەتی بەغدا فشارێکی زۆری خستۆتە سەر حکومەتی هەرێمی کوردستان سەبارەت بە میزانی و سەبارەت بە هەناردنی نەوت بۆ دەرەوەی وڵات بەڵام تەماشاکەین حکومەتی هەرێمی کوردستان بەوەردەوامی لزەی باڵای پێکهێناوە بۆ بەغدا داکۆکی لەسەر ئەو مافانە ئەکەن بەڵام خاڵی گرنگتر گەلێ لەوە زۆرتر هەیە نابێت کەم تەرخەمی بەرامبەری دەبێت بەڕاستەوخۆ بەڕاشکاوانە داوا لە حکومەتی هەرێمی داوا لە حکومەتی ئیتحادی بکەین هیچێک لەوانە مادەی 140 پژوهە خراوە بەڕاستی جێیداخە ئێستاکە ئەوە ویستی خەڵکی شاری کەرکووکە زۆر بەپەڕۆشە داوای جێبەجێکردنی بڕگەکانی کەن سیاست و هەڵسوکەوتی حکومەتی عراقی لەلایەک و خەمسارتی سەرکردایەتی کورد لەلایەکی دیکە زەنگێکی مەترسیدارە بۆ گەلەکەمان و ئایندەی کوردستان بەتایبەتی کەرکووچەکان بەپەرۆشەوە چاوەڕوانی ئەوەن مافە نەتەوەی و نیشتیمانەکانیان بەدی بێن و کێشەکانیان یەکلایی بکرێتەوە و لە پێناو بەرژەوەندیە بچووکەکان سازش لەسەر بەرژەوەندیە باڵاکانی کوردستان نەکرێت شڤان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک لە دوای پرۆسەی ئازادی عێراقەوە ناحیە قەرەتە بە ئیدارەکەی